ناهەوە بەڕاستی سەرەتا دڵی دەروونی بێتاقەت دەبێت، دڵی غەمبارە بێت، دڵی تاریکە بێت. وەکو ابن عباس فەرمووی إن للسيئة سوادا في الوجه ظلمة في القلب. ئینسان کە گوناهی کرد بەڕاستی ڕوخساری ڕەشە بێت، واتە ڕووی ڕەشە بێ و دڵی تاریکە بێت. چونکە گوناه دڵی ئینسان ڕەشەکات، هەر گوناهێکی کرد نكتت في قلبه نكتة سوداء، نوقتەیەکی ڕەش ئەدرێ لەسەر دڵی، ئەگەر تۆبەی نەکرد و نەیسڕیەوە بەردەوام دەبێ هەتا هەموو دڵی یەک پارچە ڕەشە بێ. سپیترین بەرد کە حەجەر ئەبیەض بوو و ئێستا بووە بە حەجەر الأسود کە لە بەهەشتەوە هاتووە، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمێ أبيض من الثلج، لە بەفر سپیتر بوو. فسودته خطايا بني آدم، گوناهەکانی مرۆڤ ئەو بەردەیان ڕەش کرد. کەواتە دڵیش ڕەشەکا بەڕاستی. ئەم مرۆڤە دەبینی دڵی تەنگە، یعنی واتە دڵی تاریکە، ڕوخساری تاریکە، بەرچاوی تاریکە، کارەکانی تاریکە. دەڕوات بەم هەموو تاریکە في ظلمات حتى إذا أخرج يده لم يكد يراها. هێندە تاریکە ژیانی تێکڕا بەڕاستی هیچی هیچ نابینێت، تروسکاییەک ڕووناکیەک نابینێت. مرۆڤ کە گوناهی کرد تووشی زەلیلیە بێ بەڕاستی. من كان يريد العزة، هەر کەسێ دەیەوێ عەزیز بێ سەربەرز بێ، فلله العزة جميعا، عەبدایەتی خوا بکا، کارە چاکەکان بکا، سەربەرزی دنیا و قیامەت لای هەموو خەڵکان تێکڕا. بەڵام ئەوەشی گوناه و تاوانی کرد سەرشۆڕ و ڕسوا و زەلیلە ئەگەر لە ناخ و دڵ و دەروونی خۆشیا بێت. خوا زەلیلی ئەکا سبحانه وتعالى. وەکو حەسەنی بەسری فەرمووی إن ذل المعصية لا يفارق قلوبهم أبى الله إلا أن يذل من عصاه. ئەوانە زەلیلی لە دڵیان دوور ناکەوێتەوە، چونکە خوا بڕیاری داوە ئەو کەسەی سەرپێچی فەرمانەکانی خوا بکا زەلیلی ئەکات. زەلیلە بەدەست نەخۆشییەکەوە، بەدەست مناڵەکانیەوە، بەدەست هاوسەریەوە، بەدەست چوارکردەوریەوە، بەدەست شەهەواتیەوە، بەدەست شەیتانەوە، بەدەست ئەو شتانە هەر هەمووی. وجعل الذل والصغار على من خالف أمري. کەواتە زەلیلی و ڕسوایی و سەرشۆڕی دنیا و قیامەت بەو کەسەیە کە بەڕاستی سەرپێچی خوا و پێغەمبەر ئەکات. بۆیە عەبدوڵای کوڕی موبارەک فەرموویەتی رأیت الذنوب تمیت القلوب وقد یورث الذل ادمانها، من بینیومە و دڵنیام لەوەی کە گوناهەکان دڵ دەمرێنن و ئەگەر ئالوودە بێ ئەو مرۆڤە بەردەوام لەگەڵیا بە تەواوەتی زەلیلە بێت. لە دڵەوە زەلیلە ناخا لە ویژدانا بەزیوە، چونکە ئاوا دوورکەوێتەوە لە خوا. سلط الله عليهم ذلا، خوای گەورە میهرەبان زەلیلی ئەچەسپێنێ بەسەریانە، ڕزگاریان نابێ لەو زەلیلیە حتا نەگەڕێنەوە بۆ دینەکەیان.